لە هەست و یادەوەریەکانی هەر یەکێک لەم مرۆڤە گەورانەدا ئەو چرکەساتە دێت و دەچێ کە چۆن لە شاخەوە خەباتیان گواستەوە بۆ شار و ڕاپەڕینیان ئەنجامدا، مۆڵگە و مەتەرێزی ڕژێمیان بۆ یەکجاری لە کوردستاندا هەڵتەکاند. باسەکە لەسەر ڕاپەڕین بێ بێ ئاوڕ بەینەوە بۆ بۆ دروستبوونی یەکێتی نیشتیمانی کوردستان کە لە کاتێکا بوو حکومەتی عێراقی بەو پەڕی دڕندەییەوە شاڵاوی بۆ خەڵکی کورد هێنابوو هەموو دێو دێهاتەکانی سووتانبووین لە ئۆردوگا زۆرەملێکانا کۆی کردبووینەوە ئەم شۆڕشە دروست بوو شۆڕش بە ڕاستی بە بە حەکیمایەتی بەڕێز مام جەلال و کۆمەڵە سەرکردەی کە کە زۆر زیرەکانە و خەڵقەکانی تریشمان کە وەکو گەنج ئێمە پێگەیشتبووین تاوی ئەم شۆڕشەمان نا تا کاتی ڕاپەڕین. لە دوای ئەنفالەکان کە هێزەکانی یەکێتی نیشتمانی کوردستان و هێزەکانی کوردستان چوونەوە سەر سنوورەکان، یەکێتی نیشتمانی کوردستان لەو کاتەیە و بە دواوە خۆی بۆ خەباتی شکە ئامادە کرد، یەکێک لەوانە مەسەلەن خەباتی نهێنی شارەکان و ڕاپەڕین، ڕێکخستنی ڕێکخستنەکانی ناوشار، شانە چەکدارەکانی ناوشار بۆ ڕاپەڕین. هەڵدانەوەی لاپەڕەکانی مێژوو لە 29 ساڵی ڕابردوودا وابەستەیە بە ڕاپەڕین و دەرئەنجامەکانی کە سەر باری بەدی نەهاتنی تەواوی ئامانجەکانی، پێشمەرگەکان دەڵێن ناکرێ لە ژێر هیچ پاساوێکدا ئەم مێژووە پڕشنگدارە لەکەدار بکرێ. بەپێی ئەو حاڵەتەی کەوا ئەمڕۆ ئێمە قسەی لەسەر ئەکەین، ڕاپەڕین گەورەترین مێژووی خەڵکی کوردستان بووە. ئێمە ناکرێ لەم مێژووە چای خۆمانی لێ بنوقێنین، گوێمانی خۆمانی لێ کەڕ کەین یا نەتوانین بە بەردەوامی یادی ئەو ڕۆژە پرشنگدار و پڕ سەروەریە بکەینەوە. ڕاستە بە خوێنی شەهیدان و خوێنی کۆمەڵانی خەڵکی کوردستان و هێزی پێشمەرگەی کوردستان ئەم ئازادی و ئەم سەربەرزی کەوا هاتووە دەدی بتوانین نییە وازی لێ بێنین. بەردەوام لە هەوڵی ئەوەداین زیاتر و چاکتریش بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان فەراهەم بکەین. دیارە هەندێک کەس هەیە ڕاپەڕین لەگەڵ چەند شتێکی کەیا تێکەڵ تێکەڵەکا. ڕاپەڕین پرۆسەیەکی زۆر زۆر گرنگ بوو بۆ سەردەمێکی تایبەتی ئەو ئەو بۆ ئەوی ئەو ستەمە نەمێنێ ڕاپەڕین ئەو قۆناغە وەچەرخانێک بوو لە مێژووی خەباتی کووردا بەڵام بەداخەوە ئیمڕۆ چەندها کەسە بینین کە ئەوێ ئەو ئەو سمبولە ناشرین کە دیارە ئەوەش هۆکاری هەیە یەکێ لەو هۆکارانە ئەوەیە کە هەندێک کەس بەرژەوەندی فەوتاوە. سومبول و ڕەمزە بۆ شۆڕش و ڕاپەڕین. پێشمەرگە، لەو ڕۆژەوە ئەو ناوە بەبەر ئەم بوونەوەرە گەورەیەدا بڕاوە، هەمیشە لە قوربانیدان و گیانفیدایی پێشەنگ بووە. عومەر کەریم، گەلی کوردستان، سلێمانی.